لەسەرەتای دەستپێکردنی ناڕەزایەتیەکانی عێراقەوە تاوەکو ئەمڕۆ بەردەوام داخوازی سەرەکیان هەڵوەشاندنەوەی ئەنجومەنی نوێنەران و هەڵبژاردنی پێشوەختە بووە. هەمیشەش سوور بوون لەسەری و لەسەر خواستەکە پاشەکشیان نەکردووە. بە تایبەتی پشتیوانی مەرجەعیەتی نەجەف لەو داخوازیە و لە کەشێکی ئازاد و دوور لە هەڕەشە و تفەنگ و دەسوەردانی دەرەکی ڕەندێکی دیکەی بەو خواستە داوەکە کوی ئەم دۆسیەیە پارتە دەسەڵاتدارەکان و پشتیوانانی ئەوانی نیگەران کردووە. لە شەپۆری دووەمی خۆپیشاندانەکاندا کە لە 25 تشرینی یەکەمەوە گەرمتر بووە. نەخشەرەگەی خۆپیشاندەران بریتی بووە لە دەست لە کارکێشانەوەی حکوومەت، هەڵوەشانەوەی پەرلەمان، هەڵبژاردنی پێشوەختە لە ژێر چاودێری نەتەوەی گرتوەکاندا، کە تا ئەمڕۆش زۆربەیان لەلایەن باڵەکانی دەسەڵاتەوە قبول نەکراوە، چونکە دەزانن هەڵبژاردنی پێشوەختە لەم کەشە سیاسی و کۆمەڵاتی وڵات دەبە قازانجی ئەوان نییە. هەر بۆیە گوشارەکانیان بۆ سەرسەرۆ کۆمار ئەویشی ناچار کرد دەست لە کارکێشانەوەی بخاتە بەردەمی ئەنجومەنی نوێنەران. ئەو پارتووباڵە سیاسیانەی کە تا ئێستا دەسەڵاتیان کۆنتترۆل کردووە لە دوای هێرشی ئەمریکا و ڕوخاندنی ڕژەمی سەددام لە ساڵی 2003دا بەهۆی دابەشکردنی پشکدارانەی جومگەکانی دەسەڵاتەوە گەیشتنە دەسەڵات و لەوێوە بناغەی گەندەڵیاندا ڕشت کە لەو ماوەیەدا نزیکەی 1 تریلیۆن دۆلار زیانیان بە وڵات گەیاندووە و گەلی عێراقیان تووشی گەورەترین نەهامەتی کردووە. و ئێستا هیچ کامیان خاوەنی پشتیوانی جەماوەر نین لەر هەڵبژاردنێکی شەفاف و ئازادیشدا کە لولەی چەکی میلیشاکانیان چارەنووس دیاری نەکات زۆر خراپ دەیدۆڕێنن بۆیە هەموو هەوڵ و پەرەقاژەیەکیان بۆ دواخستنی هەڵبژاردنە. خاتوو ئیناس مەکسوسی ئەندامی فراکسیۆنی سائیرون بڕوای وایە دژاتی لانە سیاسیەکان لە هەڵبژاردنی پێشوەختە لەبەر نیگەرانیان نییە لە دۆخی وڵات بەڵکو لە داهاتووی خۆیان دەترسن. بەپی گۆڕانکاریەکان لە نەخشەی جەماوەردا پارتە شیعەکانی دەسەڵات دەزانن گەڕانەوەیان بۆ دەسەڵات لە هیچ هەلومەرجێکدا ڕوونادات لەمڕۆوە هەوڵ دەدەن ڕێگری لە هەڵوەشانەوەی پەرلەمان و هەڵبژاردنی نوێ بکەن. لەمڕۆوە قەحتان خەفاجی توێژەری سیاسی بڕوای وایە کە زۆربەی دەسەڵاتداران لەگەڵ هەڵوەشانەوەی پەرلەمان و هەڵبژاردنی خێرادا نین، چونکە هەر خۆیان داڕێژەری سیاسەتەکانی سیستمی نوێ بوون و لەسەر بنەمای بەرژەوەندیان نەخشەی وڵاتیان داڕشتووە، کە گومانی تێدانیە لە کاتی گۆڕانی سیاسیدا بەرژەوەندی ئەو گروپانە دەکەوێتە مەترسیەوە. گومانیشی تێدانی هەڵبژاردنی نوێی ئازاد و شەفاف خۆشەویستی ڕاستەقینەی ئەو پارت و سیاسیانە دەردەخات کە لەسەر بنەمای تایەفەگەری و کینەی مەزهەبی کاریان کردووە و جەماوەریان بێزار کردووە، بە تایبەتی دەستبردنیان بۆ تیرۆری چالاکانی سیاسی و مەدەنی لەم قۆناغەدا زیاتر لەلای جەماوەر ناشرینی کردوون.